السلام عليكم، ام كاتتان باش بين راني كانالي بيكاز جي تي من بيكاسم ام برو هشنا تانا كم بياري كي سيمولاي تري اوتومبيلي زور شازو نوازا كدتوانن لسر هر دو سيستمي اندرويد و ايو ايس كاري بيبكنو لوش خوشتر ببيبوني هيلي انترنت كار دكات جالو زيادة توچي تبه بلا من يكشتي بچوكو بلاشم اويت اوش اويد پنجبني بو لايك داو ام فيديو ما بو بتقنوا يلا باش تابين بزاني عركاني ناوي عركة. سرطة بالا ناوي عركة ودس بيبكين كناوي كار سيمولايتر توا وياريكي هاوشي وكردني لخرينا كتيدا تتوانيت لبش سكاني اوتومبيلي جاوازوا بچي تنيوكشي ياريكو اركاكانت لسطة سري شارك دا تواوبكيت با گرافیکی سرهندی و کنترول پروردکاری کن هست با وروجانتن دکید لهر اکیب دا که انجامی ادید. تنها اوتومبیلکت لگراجکه در بهینا با اوی دست بکید بکار کدن لسر ارککان. لسر تاج دا دبید فیر ببید چون هر اوتومبیلک لی بخورید با اوی بتوانید بسر تواوی شارکه دا بگرید. سپاس با خوایاری کار سیمولیتر تو خواهنی کنترولی که زور ساده و هر زور بزوی فیری همو کردارکان ابید. تایبەتمەندی کی دیکی سرنجڕاکێشی کار سیمولیتر تو ئەوەیە کە هەمیشە ئەرکەکان بوونیان هەیە کە دەبێت تەواویان بکەیت و پارە کۆ بکەیتەوە هەروەها ئەرکەکانیش ئەوەندە ئەرکێکی سادە و دووبارە نین وەکو هەر یارییەکی تری مۆبایل چونکە ئەم یاریە کۆمەڵێ ئەرکی زۆر جیاوازی تێدایە کە هیچ یارییەکی تری مۆبایل تێیدا نیە بۆ ئەوەی یارمەتی وەربگری بۆ تەواوکردنی ئەرکەکان لەسەرەوەی شاشەکەدا نەخشەیەک هەیە کە شوێنی خۆت نیشان دەدات لەگەڵ شوێنی ئەرکەکاندا هەروەها خێرایی پێوەرێک لەلای ڕاستەوە کە نیشان دەدات کە چەندە خێرا دەجوڵێیت و ئۆتۆمبیلەکە لێدەخوڕیت ئامانج ئەوەیە کە بە خێرایی تەحەدیەکانت ببەیتەوە بۆ ئەوەی کۆمەڵێک خاڵی زۆر بەدەست بهێنیت پێویستە لە یارەکەدا ئاگاداری کۆمەڵێک خاڵی زۆر گرنگ بیت یەکێک لەوانە پێویستە زۆر خێرا نەڕۆی چونکە شارەکە پڕیەتی لە پۆلیس و سزاد لەسەر ئەنووسن بۆ خێرا ڕۆشتنت هەروەها نابێت لەگەڵ پۆلیسدا بەشەڕ بێیت چونکە سزاکەی لێبڕینی پارەیەکی زۆرە کە ڕەنگە تۆ بەچەند ئەرکێک کۆیان بکەیتەوە ئەمانەو زۆرتریش لە یارەکەدا بوونیان هەیە کە هیوادارم ئێوە خۆتان تاقی بکەنەوە و زیاتر ئاشنا بن بەو شتانەی باسمان کردو ئەو شتانەشی کە باسمان نەکردووە جای مجبم تشنهاتی نکوتایی ویدیوی امرومن یوادارم بدل تام بو بیو چیج لی یارکا ببینن واکو همیشش لینکی یارکا لخوار وی ویدیو که بو هر دو سیستم بردسته لایکی ویدیو که لبیر مکن خواتان لگل بید